وفدهی مسیحیەکان بە سەرۆکایەتی ساقیفای کەرکووک و سلێمانی سەردانی خانەوادەی نەوشیروان مسەفایان کرد. مەتران یوسف سونەما ڕایگەیاند هۆچی دوای نەوشیروان مسەفا خەسارەتێکی گەورە بوو بۆ کوردستان و عێراق. قدم التعزية بوفاة المرحوم پرسو سرخوشی خومان ببونی کوچی دوائی نوشیروان مصطفى آراستی خزان و منداڵەکانی کرد اما خسارتی چی گوره بو بوشار سلیمانی و عراق خوای گوره زیندوکان بپارێزێت و رحم بمردوکان من بکات آشتی و آرامی بو امولاتو امناوچه السلام لهذا البلد ولهذه المنطقة.